هەموویان تێکەر کرد، سیاسەتیان تێکەر کرد، حیزباتیان تێکەر کرد، ڕۆی ئەوەندە تۆپانێ مابوو لەم مەلعەبێ ئەوەش ڕۆیتەوە. تا نای بەخوای تا نابێ، هەموو لەو بەرچا، هەموو لەو بەرچا. بڕۆ ئێستا هەموو لە ڤێلە خۆش، لە شوقەی خۆش، لە خانی خۆش، لە هەموو لە فەقیرەکەش بەزەوی خەفەتی خوا لە مارێ. وەڵی بمرین باشترە. تەلەفۆنمان لۆ دەکەن، تادیدمان دەکەن، ئەو چ دەکەن لەکەن مەلعەبی بوویتە شەڕ، نازانم کورە عەیب بەو شتانە. کورە مەلۆ ناوی هەولێر دەکەین بەخوای. کورە وەڵا قورگمان پڕ گریانە بە قورعان بەسە. کورە با بگریم نەگەرە با بمرم بەخوای بمرم باشترە. بەخوای بمرم باشترە. هەندێک کەس جێ خۆشە و جێ گەرمە و بەسی گەورە گەورە دەکا. ئەو ژیانەش سانایی بەخوای بەو نەوعی. ئیلا دەبی لەسەرێ بێ بەخوای. ئەمە ئەلێرە دادەنیشە تا مردنێ بەخوای لێگەڕێ. قسەی گەورە گەورە لە مارێ دەکەن. ناڕۆمم ناسمەوە بەخوای. تا ئەس تەلەفۆنیان بکەم مەزایم لێ نەم یەکسەر دێمە ئێرە بەخوای. ئەرێ بەخوای لە سەعات 5 مزایم وانە لێرە ڕاست هاتمە لە مال هاتمە دەرێ بەخوای. ئەوان لە کاتژمێر 5 لێرەینە بەخوای. یعنی والله عەرام عەیب لۆ هەولێرێ. یعنی وەرە قەزا و نەعیە، قەزا و نەعیە لە پایتەختێکی گەورەتر بی. مەمنون، دەستخۆش لە حکومەت. داواکاریەکانتان ئاراستەی چیە؟ والله داوا لە بەرپرسانی ئەو شارێ دەکەین. بەرپرسی ئەو شاران کێ بەرپرسیاری؟ بەخوای داوا لە بەرپرسەکانی ئەو شارێ ناکەم، هیچیان پێ ناکەم. داوا لەسەری دەکەم بێ عیادە شلەمە بکاتەوە، لەو خەڵکەی بکات، لەو خەڵکە فەقیر. ئای تۆ چی دەکەی؟